سلام عليكم ورحمة الله في خوزاني عزيز خوش حالم لقلتانم بو باس کرنی وانی كتر ل دنتستري ديبارتمنت مهم رو دست دکین با وانی کنزرواتف که لقناغی دومی دنتستري دخونه سرتا باسی کنزرواتف دکین یعنی پیدوز اپریتف دنتستري مزاین سیه باشیوی که گشتی باز دا پرکرنوی دیدان اکین واتا تنها پرکرنوی باشی سر وی دیدان ببی اوی دمار برینی بو بکرید پیده اترید کنزرواتو یان اپریتیو دنتستری سر تا اپریتیو دنتستری چیه گریتا و دوباره بنیادنانوی او بشید دان که به هوی کلوربونه و نامیند کلوربونه که خیوانده کرده و دواتر به ماده تایبت به بشی پرکرنه و پرده کرده و Operative dentistry چیه گریتا؟ سرطا دیاغنوز گریتا Prevention and Treatment واتا سرطا تشخیص یکین بزنین لوکیشنی سایزی هروها چون اتوانین پریبکین و Prevention اکین واتا بهوی Operative dentistry اتوانین پارزگاری لدن که بکنین و ریگری لکلور بنو که بکنین تاوکو زیادر بلاو نبیتو و نگاتا دمار هروها لکو تایش دا تریتمنتی بکنین و تا چار سر یکین با پرکرنو سرطای میجوی پرکنوی دانه گرده تو بود چی سال 1871 که جیوی بلاک زنه یکی بواری دنتستریه سرطا چی زنه Extension for Prevention لا Cavity Preparation Design و دا چی کرد؟ گوتی لکاتی Cavity Preparation و تا کاتی کلورگونه که لاده بین به هند پیز یا به توربین او دبید کافیتی که دریش بکنین و تاوکو دا گینه او بشه اینیمل یعن دنتین که هلتیه و تا کلورکه نگشت و تا او شنانه امیش بود سیه بوی دو باره کلوربونکه نگره تا بشه وی که کتایی کلوربونکه لب بینو ددانکه پرو کنو هنو عجیبی بلاک لبروی زنه اکی زور بناو بانگا پیوتره Father of operative dentistry. Scope of operative dentistry include the following. What a man operative dentistry tia. Boy, Roshio Danabzanin ka affected what a tushi clorbuna kabwa. یعن مرز نیه تنها کلور بون لانه با حکاری که تیر باشه گرد دانه که نما بید هر وحا بو اوی زنیاری من دست که نک تنها لو دانه که توش کلور بون بوا بلکو لطور دوری دانه که و نو دم بتواوی هر وحا سیستمیک هلث او ده پیشن خالی سیم با اوی وکوتمان تشخیصی او دیفکت بکن که توشی نخوشکه با هروها بتوانین چارسری بکن و کلوربونکه بکن یان و لو حالت بکن که وی کدو باشی که دایی لدست داو زیادر تشنه نسیند و با اوی تریتمنت پلانی که تواو و تا به شویه که کتایی بتوانین چاره سری بکن و دوباره توشی او کشه نبیتا هرو هم لأپریتیف دنتستری باشه که پیونده با دنتال ماتریال و تا او مدانی که با کاری دینیم کوالیتیان و هرو ها چماده لکاتو شوینی گنزاوه با کار بینیم
و هەروها بۆ ئەوەی تێبگەین لە چۆنیەتی کارکردنی یان ئەو فرمانانەی کە تیشۆکانی دەوروبەری ددان هەیانە. بێگومان یەکێک لە خاڵەکان بۆ ئەوەیە کە پەڵە بپارێزین کە خۆمان پێڵین دەمار، واتە نەهێڵین ئەو کلۆربوونە بگاتە پەڵب بۆ ئەوەی دواتر ناچار نەبین کە ئیندۆی بۆ بکەین، واتە قەتار دەماری بۆ بکەین. وهەروەها زانیاریمانە بێت لەبارەی دنتاڵ ئەناتۆمی ئاند هیستۆلۆجی. هەروەها بۆی تێبگەین لەو کاریگەریەی کە ئۆپەرەیتیڤ دێنتستری هەیەتی لەسەر تریتمێنتی ددان یان هۆکارەکانی تر کەوا دەکەن ددان خراپ بێت. بێگومان ئۆپەرەیتیڤ دێنتستری یەکێکە لە گرنگترین بەشەکان و زۆربەی کەیسەکانی کە لای دکتۆری ددانە بریتیە لە ئۆپەرەیتیڤ دێنتستری، واتە فیلینگ، بۆیە بەشێکی گرینگە و گرنگیەکەی لەوەیە کە چۆن بتوانی ڕیشەی پێی ددانەکە بکەیەوە بە شێوەیەکی جوان، هەروەها فەنکشنی لەبەر ئەوەی شکلی ددان پەیوەستە بە فەنکشنەکەی. بۆیە ئەگەر ددانەکە بە شێوەیەکی جوان بتوانی ڕیشەی پێی بکەیەوە، دووبارە دروستی بکەیەوە، ئەوە لە فەنکشنیش کێشەی نابێت. هەروەها لە ئۆپەرەیتیڤ دێنتستری پێویستە کۆنترۆڵی ئینفێکشن بکرێت، واتە نەهێڵێت ئەو ئینفێکشنی کە هەیە زیاتر تەشە نەبسێنێت و ڕایگرێت. ئیندیکێشنەکانی ئۆپەرەیتیڤ دێنتستری چین؟ ئەگەڵەت حاڵەتێک ئێمە بەکاری دێنین ئۆپەرەیتیڤ دێنتستری ئەگەر کلۆربوونمان هەبوو، ئەگەر بە هەر هۆکارێکی دیکە جگە لە کلۆربوون ددانەکە نەمابوو، مالفۆرممان هەبوو، واتە دروستبوونی ددانەکە ناتەواو بوو، ترۆماتایزد یان فراکچەر تیتمان هەبوو، ئێستێتیک ئیمپرۆڤمێنت، واتە بۆ جوانکردنی ددانەکان، یان ریپێر ئۆف ڕستۆرەیشن، واتە کاتێکە ڕستۆرەیشنێکی بۆ کراوە بەڵام سەرکەوتوو نەبووە، ئازاری هەیە ئێستا، یان فەنکشن بە تەواوەتی کاری خۆی ناکات لەو ددانە، ئەتوانن ڕیپێری بکەین و بۆی دووبارە بکەینەوە. سەرەتا دێنتاڵ کاریز کە پێی دەڵێن کلۆربوون، بریتیە لە کلۆربوونی ددانەکە بە هۆی بەکتریا و مایکرۆئۆرگانیزمێک کە چییەکات وا کات سەرەتا بەشی سەرەوەی ددانەکە کە ئینەی مڵە شیب بێتەوە و دواتر بۆ دێنتین، و ئەگەر ڕێلی نەگیرێت دەگاتە پەڵب چامبەر و دەبێت قەتار دەماری بۆ بکرێت. چەند زۆرێکمان هەیە لە دێنتاڵ کاریز. سەرەتا پیت ئاند فیشەرمان هەیە و سموت سەرفس کاریز لیژنمان هەیە و هەروەها ڕوود سەرفس کاریزمان هەیە. نەن کاریز لیژنەکان چین؟ ئەتریژن لەگەڵ ئەبریژن و ئیرۆژنمان هەیە. ئەوانە هەرێکە و حاڵەتێکی جیاوازە. ئەتریژن واتە سەرەوەی ددانەکە دەڕوات، ئەمەش لە کاتێکدایە کە ئینسیزەڵی دوو ددان یان ئۆکلوزەڵی دوو ددانی بەرامبەر یەکتری ڕاستەوخۆ پێک دەکەون بۆ ماوەیەکی درێژ، لەوانی چەند ساڵی بخەنێت ئەبێتە هۆی ئەتریژن، واتە نوک ددانەکان بەیەکتریەکەون. ئەبریژنمان هەیە بە هەمان شێوە بەشێک لە ددانەکە نماوە، بەڵام ئەم جارە لە نوکی ددانەکەەوە واتە بەشی ئینسیزەڵ و ئۆکلوزەڵ نییە، بەڵکو لە شوێنێکی ترە. هەندێک جار ئەمە لەوانەیە ڕووبدات بەهۆی شوشتن بە شێوەیەکی ناڕێک، واتە زۆر بە توندی دەیشوات یان شێوازی فڵچەگرتنەکەی جوان نییە و تەواو نییە، یان ئەوەتە لە کاتی شوشتنەکەدا زۆر هێز بەکاردێنێت لەسەر ددانەکە.
پیروژن من هەیە ئەمەش بە من شێوە بەشێکی دانەکە نامێنێت بەڵام ئەمەیان بەهۆی کیمیکال پرۆسێسە واتە بەکتریا بەشداری ناکات بەڵکو کیمیکال پرۆسێسە کە ئەسید ئیندیوز ئیرۆژن نەکرێتەوە واتە بەهۆی ئەسیدیتی کە لیمۆنمان هەیە یەکێکە لە هۆکارەکان Malformed, traumatized or fractured teeth man here. Go center by man shape operated dentistry to any repair creator. Aesthetic improvement man a bonum not done a mania discoloration boa. What them were lotion and a calnodema boas a hidiaro and shklekin a shirini here. بۆیە ئەگەر مانەوێت جوانی بکەین ئەوە ئەتوانین لای ببەین و دێنتاڵ مەتریاڵەکان کامی لەگەڵی بگونجێت دای بنین بە گوێرەی ڕەنگی دانەکەی خۆی Replacement or repair of restoration اما زور زار زور بی حالت کان لگال عمل گم آروده چونکه مایکرو لیکیج پیدا بید و دبته هوی آزار لام حالت اش ابد عمل گم کام در بیه نیا یان آوتا عمل گمی که تلاش شنی دنبنی یان آوتا بیگورین با کمپوست developmental defect من هست وەکو چی وەکو ئینەیمڵ یان دێنتین هایپۆپلێژیامان هەیە و لەگەڵ هایپۆمینەرالیزەیشنمان هەیە یان ئەمێلۆجێنەسیسمان هەیە یان دێنتینۆجێنەسیس ئیمپێرفێکتە تێتراسایکلین ستەینس پیک شێپد لاتێرالس نید ئۆپێرێتیڤ ئینتەرڤێنشن هەر یەکێک لەو حاڵەتانەمان هەبوو ئەوە پێویستە چارەسەر بکرێت بە ئۆپێرێتیڤ دێنتستری ماشي كيكل نمونكان كا اميلوجينيسيسا اميلوجينيس امبرفكتا هروها امشيان دينتينوجينيسيس امبرفكتا لا اميلوجينيسا كا واتا تنها لرو اني ملا بلام دينتينوجينيس امبرفكتا جيشتو تا دينتين اوبراتيف دينتستري تنشتيكا غريتو Diagnose, interception, prevention, and restoration of the defects of natural teeth. که از دایک بگ باسیان کن. Diagnose و حتی تشخیص کردن سرتا سیلی نودمین خوشکار کن. همود دانه کنی به سیل کن و سن حالتی کلوربونی ها یان بەشێکی که دانەکە نەمانێت بە هەر یەکێک لەو هۆکارانی که باسمان کرد ئەبێت بە نەخۆشەکەی بڵێن پریڤێنشن مان هەیە واتە کاتێک کە پڕکردنەوەیەکی بۆ کراوە دەبێت پریڤێنت بکەین واتە پارێزگایی لە دانەکە بکەین بۆی دووبارە ئەو کلۆربوونە نەگەڕێتەوە یان ئەوەتا ددانێک کە هێڵتیە تەندروستە هیچ کلۆربوونێکی نیە ئەتوانین ئەوەش بە مانشی ئەو پارێزگاری لێ بکەین بۆ ئەوەی کلۆر نەبێت interception مان هەیە interception چی ئەگرێتەوە ئەوەتە پارێزگاری کردن لە vitality of the tooth واتە چی واتە لە ژیانمانەوەی دانەکە و periodontal support واتە ئەو تیشوانی لە دەوروبەری دانەکەن چون وای لێ بکەین بە vitality بمینێتەوە و نەبێتە نێکرۆتیك واتە نەمرن بەهۆی چی ئەوە بێت بەهۆی پریڤێنتیڤە بێ واتە پارێزگای لێکردن وەکو لە خاڵ پێشوا باسمان کرد هەروەها interceptive procedure restoration مان هەیە includes restoration form, function, phonetic and aesthetic واتە بریتیە لە دووبارە بنیادنانەوەی چی شکلی دانەکە هەروەها فرمانی دانەکە فانکشن کەمە بەهۆی ئەناتۆمیەوە ئەبێت ئەگەر شکلی دانەکە وەکو خۆی
دروست بکیت و بیگمان فانکشنیشی دوباره اگرته هر و فونتیک و تا قصه کردن در برینی و شکان هر و اتتیک جوانیش Maintenance, what that's after restoration is done, it must be maintained for providing service for longer duration. What are the two ways of restoration? Development in field of operative dentistry man here. Here you can stick a great tower. Serata high speed hand piece man here. Kabakari bolabrini chlorid danaka. Boti high speed bakardi low speed bakarne. High speed ham heat generation man kamtira water kamtir germi drustakat. بگمان آیشی لگال با کردید بلا مگر لو سپید بید هم کاتی که زیادر منی بولا بینید دانکا و برای که زیادر لگرمی درست کرد و بید هوی آزار یعن بزر کردنی نخوشکا مکانیکال بوندینگ بی بکرد بینید نیوان او ماده که بو پرکنو با کردید و لگال استرکچری دانکا اوروها لگالیشیا اچینگ بکرده که انشالله لدواتر باسی کن او مدنه یک به یک بلا ما کزانیاری که بچوک بوندینگ واکد که بوندینگ و اچینگ هر کن پیک و واکد که ماده پرکنو که با دانکو بنوستو لینه بیتا کاته که اپراتیو دنتستری با نخوشی که ابی حول بدین باشترین بینین من هبید زورترین رژی بینین من هبید با نخوشه که ایتر اگر با میرر بید یعن اوتا دایرکت ویژن بید و هروال لایتیش بکردین با اوی بشوی که باشتر بتوانی ببینین و بشوی که باشتر پرکرنوکی با بکن پیجوی پرکنو بو هر نخوشی بکرد پیویشت زنیاری تواهو تبید لسر اناتومی و تا شوی دانکا هر و او مادانی بکاری دینی و بگو من یکی گلا حکار هر گرنگ کن ایزولیشن و تا او شوینی که کاری تیر دکن یا او دانه بطواهوتی ابید وشک بید راست او بکر دین لکاتی کلوربون دانکا بلام کاتی که کلوربون کمان لده و که ویتی پریپریشن تواو بو دوی او ابید بطاوتی وشکی بکنو کاتی که ماده پرکرنو که داندید وکو باسم کرد او مادانی که بکر دید ابید های کوالیتی بین و تا کوالیتی هم باش بید و بسر نچو بید با اوی با آسانی لینه به تو لدانه که بمشه یادین کتای وانه یک کمی کنزرواتیو انشالله لگل تانه بین لوانه که نیده تو سپاس با بگرتن تانه